اوانی ئێستا کە حاکمی کوردستان و کاتی خۆی خۆیان بە شۆڕشگێری شاخ دەزانی ئێستا بوونە چەتەیەکی شار لە ڕێگای دامودەستگاکانیانەوە لە ڕێگای کۆمپانیاکانیانەوە لە ڕێگای هەژمارەکانیانەوە ئێمە دەمانەوێت هەموو ئەو زوڵم و ستەمانەی کە لە ڕابردوودا لە ماوەی 33 ساڵی ڕابردوو لە دوای ڕاپەڕینی ساڵی 92ەکەوە هەتا وەکو ئێستا کردوویانە ڕەتی بکەینەوە بۆیە بەڕاستی ئەمن وەکو کەسێک کە کاتی خۆیم تا ڕادەیەشی باش لەبیرە بەر لە ڕاپەڕین کە دەزانین ئەوانە چیان دەکرد ئێستاش ئەوانە بە شێوازێکی مۆدێرن ئەو چەتەیە دەکرد ئێستاش ئەوان هاتوون بێگارێکی تازە بە شێوازی مۆدێرن فەرمانبەر مامۆستا کە دەیەوێت خزمەت بە خاک و وڵات و گەل و نیشتمان و ڕۆڵی ئەم میلەتە بکە ئەوان دێن بە بێگار و بە بێ مووچە دەیانوێت کاری پێ بکەن لە کاتێکدا کە قوتی ئەم میلەتە قوتی منداڵەکانمان ژیانی منداڵەکانمان لەسەر مووچەکەمانەوە بەندە بۆیە بەڕاستی ئێمە هەموو ئەو زوڵ مستەمەرەت دەکەینەوە داوای مافی خۆمان دەکەین و داوا لە خەڵکی دەکەین داوا لە زەماوەری شاری ڕاپەڕی وێرانەی دەکەین کە لە 91 بەرامبەر بە گەورەترین زاڵم و ستەمکاری سەردەم کە حزبی بەعز بوو وەستایەوە دیسان جارێکی کە یەکەم شار بێت یەکەم هەڵوێز بێ بەرامبەر ئەو زوڵم و ستەمەی کە ئەو دەسەڵاتەی حزب و جود بنەماڵە ئەنجامی دەدەن بەرامبەری بوەستنەوە.